دەنگە ناجێگیرەکان لە ئۆپۆزیسیۆن زیاتر بە قازانجی گۆڕانە لە ناو دەسەڵاتیشدا ئەگەر بچنە دەنگدان زیاتر بە قازانجی یەکێتی نیشتیمانە. هەتاوەکو بەشداریکردن لە هەڵبژاردن ژمارەی کەسەکان زیاتر بێت، ئۆپۆزسیۆن زیاتر لێی سوودمەند دەبێت. کە تۆماری دەنگدەرانەکەی دروست نییە هەمومان گومانمان هەیە پێشوەختە لەوانەیە ئەوەش ببێتە هۆی ئەوەی کە ئاکامی هەڵبژاردنەکان قبول نەکەین. لە 2001ەوە هەتاوەکو ئێستا یەک مردوو نەسڕاوەتەوە. گەر کۆمیسیۆن ڕێنمایی لەو شێوەیە دەرکردبێت کە بە کارتی شوفێری یاخود هەر شتێکی تر ئەوە سەرپێچیکردنی یاساکەیە. ئەو کەسەی کەوا نایەتە سەر سنوقەکانی دەنگدان ئەوانەن کەوا لە دەسەڵات بێزارن. یەکێکی بۆ یەکێتی بووە بۆیە بێدەنگ بوون ئێستا لیستەکەتان جیایە بۆیە کردووتانە بەم هەڵایەی کە ئێستا ئەیکەن. دووجار بیر بکەرەوە دووشەممە کاتژمێر 7:30 لە ئێن ئاڕ تیەوە پێشکەشتان دەکرێت.